بەس کاک مستەفا خێزانەکە ناڵێ، دوانە خێزانەکە. بەڵام با ئێمە بڵێین لە ڕۆژێکا کاک مستەفای لە بازاڕەوە یەک عەلاگە بەکارهێنێ، لە ساڵەکە 360 عەلاگە بەکار وایە. کاک مستەفا 360 عەلاگەی بەکارهێنا، فڕێیاش بۆ تەنها وەکو تاکێک، لە کاتێکا خۆیەکی زۆرە کات، وانییە؟ بەڵام ئەگەر هاتوو کاک مستەفا بڕیاریدا لە بەرامبەرا وتی من بۆ ئەم ساڵ، بۆ ساڵی 2016، یان بۆ ئەم 3 مانگە من تورەکە بەکارهێنم، ئەوە بۆ ساڵەکە 360 عەلاگە یەکسانە بە تەنها یەک تورەکە، چونکە هەموو کاتێک کاک مستەفا چێتە بازاڕەوە تورەکەی خۆی لەگەڵ خۆیان بەردە بازاڕەوە. کاتێک کە چێتە دوکانەکەوە، ئەو کەسەی لە ئەچێتە مارکێتەکەوە ئەیەوێت داوای تورەکەی خۆڵ بکات، خاوەن دوکانەکە خۆڵەکەی بۆ کاتە ناو ئەوێ بیکاتە ناو عەلاگە. کاک مستەفا ئەڵێ نەکەی نەکەی ناو عەلاگەوە بۆ بەس گرنگە دەرەوە هەموو ئەو شتانەی کە پێویستی بیکاتە ناو تورەکەوە. ئەمە فکرێکی زۆر زۆر سەرەتاییە، فکرێکی زۆر زۆر سادەیە. لەم ڕێگەیەوە ئێمە ئەتوانین یعنی بە هەنگاوێک کار بکەین بۆ پاراستنی ژینگە. لە ساڵانی ڕابردووشا لەم جۆرە جلانە کراوەتە بەر و لەم جۆرە قوماشانە بەکارهێنراوە، بۆ بەشێک لە چوونە بازاڕ و زەرف بەکارهێنراوە، بەڵام ئێستا عەلاگەی پلاستیکی کە لە کوردستانی بەکار نایەنێتەوە. ئەمە زیانی زۆر بە ژینگە و تەندروستی ئێمەدا و ئێمەش لە ئەوروپا وڵاتی پێشکەوتووتر نین، لە کاتێکا ئەوروپا بە چەندین ساڵ بەر لە ئێمەوە ئەم جۆرە وڵاتانە و پلانە ڕاگەیاندووە. ئێوە پێم وایە پێشبینی ڕەوەندەکەمان بکەن، بتوانن هەر یەکێک لای خۆتانەوە، خێزانەکانتان، کەسوکارەکانتان بە ئاگا بێنەوە ئەم پەیامەی ئێمەی پێ بگەن. هیچ کەسێک لە ئێوە ڕستەیەک شتێکی هەیە پێمان بڵێ؟ هەر شتێک بێت، قەت مناقەشەی تێ نەکەن، پەیامێک یەک پێ بڵێ. کەس نییە؟ یعنی لای خۆتانەوە بەڵێ دەدەن کە ئەگەر بتوانن کارێک بکەن بۆ.